کاکەی موسوڵمان، برای موسوڵمان، خوشکی ئیماندار، بەفر و باران و بەهار ئەگەر دێ، بۆ ئەوە پەروەردیگار ناینێرێ ڕەقس و دەنس بکەین لە ناو بەفردا، بۆ ئەوە ناینێرێ کچ و کوڕ لە دەستی یەکتردا بێ، بۆ ئەوە ناینێرێ بەو بەفرەیە کچ و خێزانمان ڕووت کەینەوە، بە قژی ڕووتەوە بیانبەینە سەر شاخەکان و سەر کێوەکان و ئەو شوێنانەی کە بەفری لێ دەبارێ. ڕابمێنە، چۆن ئەم سەر زەویە بوژاوەتەوە و ژیاوەتەوە، جارێکی تریش من و تۆ لە گۆڕەکانمان ئاوا دێینە دەرەوە، زیندوو دەکرێینەوە. پەروەردیگار لە ئایەتێکی ترا لە باسی ڕەحم و سۆز و شوێنەواری بەزەیی خۆیا لە سوڕەی الروم دا لە ئایەتی 50 دا دەفەرمێ فانظر إلى آثار رحمة الله كيف يحيي الأرض بعد موتها إن ذلك لمحيي الموتى وهو على كل شيء قدير رب العالمین دەفەرمێ سەرنجدا ڕابمێنە تۆی مسلمان ڕابمێنە سەرنجدا مرۆڤی موسوڵمان و ئیماندار پەروەردیگار هەمیشە و هەموو کات وا دەیدوێنێ کە عەقڵی بخاتە گڕ، سەرگێلانە و سەرشێتانە ژیانی دونیا بەڕێ نەکا، کە قاتی و قوڕیەکە کە وشکە ساڵیەکە لەسەر ئەم زەویە ڕابمێنە، سەرنج بدە هەر ئەو زاتەیە دەسەڵاتی هەیە باران لە ئاسمان ببارێنێ، هەر ئەو زاتەیە دەتوانێ سەر ئەم زەویە ئاوەدان کاتەوە، ڕابمێنە. بۆ پەروەردیگار ئەم وشکە ساڵیەی بەسەر ئێمە هێناوە، بۆ پەروەردیگار ناز و نیعمەتەکانی لە ئێمە گرتۆتەوە و کە بۆشت دەبارێنێ، کە بەفریشت بۆ دەبارێنێ دەبێ سەرنج دەی، دەبێ ڕابمێنی. لە چی ڕابمێنی؟ لە چی ورد ببیەوە قووڵ ببیەوە؟ پەروەردیگار دەفەرمێ لە شوێنەواری ڕەحمەتی پەروەردیگار، لە شوێنەواری ڕەحمەتی اللە سبحانە وتعالی کە لەو بەفر و بارانە و تەرزەیە بەرجەستە دەبێ. کە چۆن پەروەردیگار ئەم سەر زەویە، ئەم خاکەیە، ئەم زەمین و ئەم زەویەیە لە دوای ئەوەی کەوا مردوو بوو، وشک بوو، پەروەردیگار جارێکی تر ژیاندیەوە. پەروەردیگار جارێکی تر بوژاندیەوە ژیانی بەبەردا کرد، پوش و پەڵاش بوو، زەویەکی وشک بوو، بەڵام بەهۆی ئەو بارانەی ئاسمانەوە پەروەردیگار جارێکی تر ئەم زەویە دەژێنێتەوە، کشت و کاڵ، زەڕاعەت، گژوگیا، هەمووی جارێکی تر دەڕوێتەوە. سەیری شوێنەواری ڕەحمەتی پەروەردیگار کە. جا کە دەڕامێنی، ڕادەمێنی، کە ورد دەبیەوە و قوڵ دەبیەوە، دەبێ چیت بەبیر بێتەوە؟ پەروەردیگار دەفەرموێ، بیر بکەرەوە، ڕابمێنە، سەرنج دە. چۆن پەروەردیگار ئەم زەویەی لە دوای مردووێتی جارێکی تر ژیاندەوە، بە هەمان شێوە جارێکی تر مردووەکان زیندوو دەکاتەوە. مردووەکان لە گۆڕەکانیان دەردێنێتەوە، دووبارە زیندوویان دەکاتەوە. وهو علی کل شیء قدیر، هەر ئەو زاتەیە بەسەر هەموو شتێک دەسەڵاتدارە، لای پەروەردیگار زۆر ئاسانە زاتێک بتوانێت زەوییەکی وشک، مردوو، زیندوو کاتەوە، دەتوانێت من و تۆش زیندوو کاتەوە لە خاک و لە زەوی دەرمان بێنێ.